بازرگانیکردن بە مرۆڤ تاوانێکی نامۆ نییە، دەکرێت لە قاوەخانەیەکی نزیکت، لە ماڵی دراوسێکەت یان لەسەر ئینتەرنێت ڕووبدات. مەزەندە دەکرێت زیاتر لە 221,000 کەس لە عێراق قوربانی بازرگانیکردن بە مرۆڤ بن، لە کۆیلایەتی سەردەم ژیان بەسەر بەرن. ئەی باشە چۆن بزانین بازرگانیکردن بە کەسێکەوە دەکرێت؟ نیشانەکانی چین؟ و چۆن هاوکاری بەدەست بێنین؟ پاراستنی کۆمەڵگە ئەرکی هەموو تاکێکە. بازرگانیکردن بە مرۆڤ واتە بەدقۆستنەوە یاخود ئیستغلالی کەسێک بۆ بەدەستهێنانی قازانج لە ڕێگای کاری زۆرەملێ یان سێکس یان هاوسەرگیری یان سواڵپێکردن یان بردنی ئۆرگانی جەستەی مرۆڤ. بازرگانان باری هەژاری و ئاوارەیی یان خەونی ژیانێکی باشتر دەقۆزنەوە، بەڵێنی هەلی کار و خوێندن یان خۆشەویستی بەو کەسانە دەدەن تەنها بۆ هەڵخەڵەتاندنیان و توندوتیژیکردن پێیانەوە و خستنیان بۆ ژێر باری قەرزەوە. دەکرێت هەموو کەس بە ئامانج بگیرێت، بەڵام ژنان و منداڵان و کۆچبەران و ئەوانەی پاڵپشتییەکی بەهێزیان نییە لەژێر مەترسییەکی گەورەتردان. ڕێکخراوە ناحکومییەکان ڕۆڵێکی گرنگ دەگێڕن لە هاوکاریکردنی قوربانیانی بازرگانیکردن بە مرۆڤ و ئەوانەی لەژێر مەترسیدان لە ڕێگەی پێشکەشکردنی کۆمەڵێک خزمەتگوزاری. نمونەی ئەمانەش، دەستنیشانکردنی کەیس، بەڕێوەبردنی کەیس، خزمەتگوزاری یاسایی، خزمەتگوزاری دەروونی و کۆمەڵایەتی، هەروەها داکۆکیکردن لە لای دەسەڵاتە پەیوەندیدارەکان بۆ دڵنیابنەوە لە بەرزڕاگرتنی مافی قوربانیان. کوردستان وڵاتی مەبەست و سەرچاوە و ترانزێتە بۆ قوربانیان و ڕزگاربووانی بازرگانیکردن بە مرۆڤ. لە هەرێمی کوردستان باوترین جۆرەکانی بازرگانیکردن بە مرۆڤ بریتییە لە کارپێکردنی زۆرەملێ، کارگوزاری ماڵان و سواڵکردن بە منداڵان. کارپێکردنی زۆرەملێ بە تایبەت ڕووبەڕووی کرێکارە بیانیەکان دەبنەوە کە لە بیناسازی یان کشتوکاڵ یان لە ماڵان یان لە بزنسی بچووک کار دەکەن. ئەگەر کەسێک کاتژمێرێکی زۆر کاری کرد، ڕۆژی پشووی نەبوو، مووچەیەکی کەم یان هەر مووچەی پێ نەدرێت، نەتوانێت بە خواستی خۆی کارەکە جێبێڵێت یان بەڵگەنامەکانی گڵ درابێتەوە، ئەمە نەک تەنها نادادپەروەرییە، بەڵکو دەکرێت بازرگانیکردن بە مرۆڤ بێت. بەدقۆستنەوەی سێکسی ئەگەری ڕوودانی هەیە لە هۆتێلەکان، یان ماڵان یان بە ئۆنلاین لە ڕێگای کامێراوە. دەکرێت قوربانیان کۆنتڕۆڵ بکرێن، هەڕەشەیان لێ بکرێت یان بە هەڵەدا ببرێن سەبارەت بە جۆری کارەکە. بەدقۆزتنەوەی منداڵ وەک سواڵ پێکردن یان شت فرۆشتن لەسەر شەقامەکان لە ژێر چاودێری کەسێکی گەورە، ئەگەر دەستکەوتی منداڵ بۆ خۆی خەرج نەکرێت یان ئازاد نەبێت لە وازهێنان، کەواتە ئەمە تەنها کارپێکردنی منداڵ نییە، بەڵکو ئەگەری هەیە بازرگانیکردن بە مرۆڤ بێت. هاوسەرگیری منداڵ و هاوسەرگیری زۆرەملێ بە تایبەت سەبارەت بە نەوجەوانان یان بەبێ ڕەزامەندی کەسەکە، هەندێک جار سنووری وڵاتانیش دەبەزێنێت. بازرگانی بە ئۆرگانەکانی لەشی مرۆڤ زۆر جار سنووربەزێنە و بە نهێنییەکی زۆرەوە ئەنجام دەدرێت، هەواڵی لێ نادرێت و نادیارە، بەڵام ڕووەو زیادبوونە. لەگەڵ بەرەوپێشچوونی خێرایی تەکنۆلۆژیا، بازرگانانی مرۆڤ بە ئۆنلاین کار دەکەن، زۆر جار تۆڕە کۆمەڵایەتییەکان بەکاردێنن بۆ هەڵخەڵەتاندنی قوربانیان بە بەڵێن و هەلی کاری ساختە. لەگەڵ ئەوەی هەمووان لەژێر مەترسیدان ببن بە قوربانی بازرگانی، بەڵام هەندێک نیشانە هەن کە دەتوانیت تێبینی بکەیت بۆ ئەوەی بزانیت کەسەکە لەژێر مەترسییە یان تووشی بەدمامەڵە و بەدقۆزتنەوە بۆتەوە. ئەمانە هەندێک نیشانەی ئاگادارکەرەوەن، گلدانەوەی مووچە، پاسپۆرت، کارتی نشینگە یان ناسنامەی کەسەکە بەبێ ڕەزامەندی، یاخود ترس و دڵەڕاوکێ یان برینداری یا شەکەتی لەسەر کەسەکە بەدی بکرێت، یان بەڵێنی مووچەی بەرز کە باوەڕپێنەکراو بێت و هەروەها شوێنی حەوانەوەی قەرەباڵغ یان داخراو، یان منداڵ لەسەر شەقامەکان لە کاتێکدا دەوامی خوێندنگاکان کراوەیە، یان شەوان، زۆر جار لە دۆخی ترسناک وەک شەقامە قەرەباڵغەکان و هەندێک جار کە دەبینرێت پارە بە گەورەساڵێک دەدەن. متمانە بە هەستەکانت بکە، ئەگەر گومانی شتێکی هەڵەت کرد، ئەگەری زۆرە گومانەکەت ڕاست بێت. ئەگەر کەسێک لەژێر مەترسی دەمودەست بوو، پەیوەندی بە پۆلیسەوە بکە، سەرنجەکانت بگەیەنە بە نزیکترین بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی تاوانە ڕێکخراوەکان ئەگەر بەردەست بوو، یان بەدوای ڕێکخراوە ناحکومییەکان بگەڕێ کە دەتوانن ڕەوانەی لایەنێکی پێشکەشکردنی خزمەتگوزاری تایبەتمەندت بکەن. بازرگانیکردن بە مرۆڤ لەسەر بێدەنگی گەشە دەکات. باس لەم تاوانە بکە و ببە بەو چاو و گوێیانەی بازرگانان لێی دەترسن. هەموو ئامۆژگارییەک و هەموو کردەوەیەکی جوان کەسێک لە ئازادی نزیکتر دەکاتەوە. دەتوانین پێکەوە بازرگانیکردن بە مرۆڤ بنبڕ بکەین. سید خزمەتگوزاری گشتگیر پێشکەش دەکات بۆ پشتگیری ڕزگاربووانی بازرگانیکردن بە مرۆڤ، لەوانە بەڕێوەبردنی کەیس، هاوکاری نەختینەیی تایبەتمەند، دەرووندروستی، پاڵپشتی دەروونی و کۆمەڵایەتی، خزمەتگوزاری یاسایی، خانەی داڵدەدانی تایبەتمەند، خزمەتگوزاری تێکەڵبوونەوە بە کۆمەڵگە، خزمەتگوزاری گەڕاندنەوەی بۆ وڵاتی ڕەچەڵەک. ئەگەر خۆت یان کەسێکی ناسیارت ڕووبەڕووی هەریەک لەوانەی سەرەوە بوونەتەوە، تکایە پەیوەندی بە سید بکەن بۆ وەرگرتنی ڕاوێژ و پشتگیری.